قسەکە برای بەڕێز ئەوەڵم دەست خۆشتان لێ دەکەم بۆ بەرنامەی ئەو کوردستانە ئێستا هەمووی بوویتە مەسلحەت حتا باب لەگە کوڕی بوویتە مەسلحەت ئەوڕۆ ئەگە پارەت نەبوو کەس مەرحەبات ناکە ئەگە پارەت هەبوو هەموو شتەشی حکوومەتی هەموو شتەشی مەسوولی کار بەدەستی هەموو شتەشی کە پارەت نەبوو کەس سەلام کەلامیشت لێ ناکە هەر کەس حەزێکی سەر لە سوزدەی خوای هەر مەگرە لە ناو مزگەوت کەس سەلامت لێ ناکا بەس ئەگەر دوو دینارت هەبوو ڕۆژێ لە کافتریا و لە نادیەکان مێ دەرێ هەمووی لەسەر سەر و لەسەر چاوت دادەنێ هەر هەمووی بەس لایەنی خێرخواز و لایەنی چاکەی با هەموو خەرز خەڵک ڕچیان لێ دەبیتەوە دنیاکە بوویتە مەسلحەت و پارە بەس لایەنی سەتا نوهەتی لایەنی حکوومەتی ئەو خەرکەی وەلێ کرد خەرکی تووشی بێپارەی و بێ ئەوەی کرد لە بۆی ئەو خەرکە کا سێ بەشی تووشی نەخۆشی نەفسی بوو تووشی هەموو شتەکی بوو لەبەرەوەی ئەو لایەنی نەفسی و مەسلحەتی لایەنی حکوومەتی زیاتر وەی لێ کرد کار بەدەستەکان بەرێ. کەس هەبووە لە نزیکی جەنابت تاوەکو ئیشی پێت بووبی بە چاکە باسی کردبی کە ئیشی پێت نەمابی وازی لێ هینابی بەجی هێشتبی؟ بەرێ بەرێ هەر لایەنی عەشایر لایەنی قەومی خۆم ساتا نهۆتی ئێستا عاشام لە گوندی خۆم کردیە کە گوندم بێ تواتای عاشام لێ کردیە. یانی عاشات لە یەک گوندی کردیە لەبەر بەرژەوەندی؟ عاشا بەرێ عاشام لە گوندی بێ تواتای کردیە لەبەر لەبەر مەسلحەتی هەمووی مەسلحەتیە ئەو گوندە گوندی بێ تواتێ کە خەرکی دۆری بالیسانم ئەو گوندە یانی هوتێ زەمان هەیە ئەمن کە باو باپیران من جێرایتەوە ئەو گوندە هەمووی مەسلحەتیە. لەبەر چ وازت لێ هینان؟ وەڵا من لەبەر لەبەر مەسلحەت لەبەر. مەسلحەتەکەیان چ بوو لەگەڵ؟ مەسلحەتەکەی بوو ئەگەر هە پارەت هەبی برادەرتن کچت هەبی خزمتن ئەگەر ئەو دوو شتەت نەبی ئەگەر ئەو دوو شتەت نەبی حەزەکەی لایەنی دینیش لە مزگەفتی مێ دەرێ مەرحەبات ناکەن ئەگەر ئەو دوو شتە شتە بوو حەزێکە ڕۆژێ هەر خەرابەی بکە هەر پیراو دەست سەردا. ئەو دوو شتەت هەبوو پێشتر؟ بەڵێ. هەت بوو؟ یانی لایەنی چ دوو شتە؟ بۆ نموونە ئەوانەی کە مەسلحەتیان لەگەرت هەبوو پارەت هەبوو کە ئێستا نەتما وازیان لێ تینا؟ بێ ئەوە بەرێ بەرێ ئەمن یەک لاوم باپیری خۆم بوو کە لایەنی دۆری باریسانێ لایەنی ئەو گوندەی خۆشمان لەگەر هەموو قەومەکەی باش بوو کە باپیر نەما پشتیان لەمە کرد سەتا نۆهەتیشی مەسلحەتچی بوون.